لەگەڵ دەستپێکردنی وەرزی زستان و سەرما و سڕی پەنابران و لە قەوماوان دەکەونە دۆخێکی دژوارترەوە و پێویستیان بە هاوکاری زیاتری ڕێکخراوە مرۆڤ دۆست و خێرخوازیەکان دەبێت. گروپێکی گەنجانی کوردیش بە هاوکاری ڕێکخراوە ئەڵمانییەکان لە ویلایەتی براندنبورگی ئەڵمانیا جلوبەرگ و پێداویستی زستانە بۆ پەنابەرانی ڕۆژاوای کوردستان دەنێرن. مەجم تخوازیمون ئاریکاری کێڤێ ملەتی بکن زستانجی نزیک بوو و خەلک و کەبژن زارۆک بێجلن مەتخوازیمون هەم وەکە تێستەکە چێکن ئەم دفعکێ بشینن دفعەمەی ئەول نزیکی 6 کارتۆنیە نزیکی تۆنەک و نیڤ جلێ زارۆکانە زستانینە و وێ نزیکی شڵێ 3 هەفتی یادەوێ بگێ کامپێ و دفعەکە خۆی دیجێ منها حازر دکن ئەوە هێنکی مەستر بێ ئەو بەکی نزیکی بێژم تا 5 تۆنە بەرکی هەبێ. ئەو ژنە چالاکوانان دامی ڕێکخراوێکی خێرخوازی ئەڵمانیا کە هاوکاریەکان لە خەڵکی خێرخواز لەسەر تاسەری ئەڵمانیا کۆ دەکەنەوە و بۆ پەنابرانی دەنێرن. ئێمە هاوکاری بۆ ئەو پەنابەرانە کۆ دەکەینەوە کە پێویستیان بە فریاکەوتن و هاوکاری خێرا هەیە. هاوکاریەکانمان بۆ پەنابەرانی یۆنان و بۆسنیا و ڕۆژئاوای کوردستان دەنێرین. زیاتر ئەو پێداویستیانیان بۆ دەنێرین کە گرنگن بۆ ژیانیان و هەروەها لە هەماهەنگی داین لەگەڵ ڕێکخراوە مرۆیەکانی نزیک لە کەمپەکان. کەلوپەل و پێداویستیەکان لە خێرخوازان کۆ دەکەینەوە. بەشێکیان پارە دەبەخشن بۆ گەیاندنی هاوکاریەکان و وا هەندێکیشیان بە دەرمان و گەیاندنی ئاو هاوکاریان دەکەین. لەو هەڵمەتە خێرخوازیەدا دەیان کەس خۆیان تۆمار کردووە بۆ بەشداریکردن لە کۆکردنەوە و جیاکردنەوە و پێچانی هاوکاریەکان و ئامادەکردن و ناردنی بۆ پەنابەران. ئەو کەسانێک کە لێرە ئیشدەکان خەڵکانی خۆبەخشن و ئەندامی ڕێکخراوە مرۆیەکانن بەشداری دەکەن بۆ جیاکردنەوە و کۆکردنەوە و پێداچوونەوەی کەلوپەلەکان و بارکردنیان و ڕەوانەکردنی بۆ کەمپی پەنابەران بۆ ئەوەی تا بکرێت زوو بکاتە دەستیان. ڕێکخراوی ئێمە کۆی دەکەینەوە ڕێکخراوێکی ئەڵمانیە و لە ویلایەتی بەرلین و براندنبورگ کار دەکات و هاوکاریەکان بۆ پەنابەران لە ئەڵمانیا کۆ دەکاتەوە. لەم هەڵمەتەشدا ژمارەیەک گەنجی ڕۆژاوای کوردستان هاوکاری ڕێکخراوە ئەڵمانیەکە بوون بۆ ناردن و گەیاندنی هاوکاریەکان بۆ پەنابەرانی کامپی سەرەکانیە لە شاری حەسەکە. شەوقی کانەبی، کوردستان 24، براندنبورگ، ئەڵمانیا.